ئەی ئەو کەسەی کە تاخیر دەبی درەنگ دێی بۆ نوێژی جومعە، ئەمە ساڵی 70کان و 80کان نییە بڵی نازانم کەی بانگ دەدات. ئەوە لە مێشکت دەرکە هەموو کاتێ سەعات 12 بانگ دا. ئەبێت تەقویم هەیە، بەپێی تەقویمەکە وەرە بۆ مزگەوت. ئەی ئەو کەسەی کە خۆت مەحروم دەکەی، خۆت بێبەش دەکەی لە ئەم خێر و بەرەکەتە، جوان گوێ بگرە. لە حەدیثێکی صحیح جامع صغیرە هاتووە، خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم: کاتێک کە ڕۆژی جومعە دێت، ڕۆژی جومعە، مەلائیکەکان سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێ لەسەر دەرگای مزگەوتەکان دادەنیشت، هەموو مزگەوتەکان. یەکتبون من جاء من الناس على قدر منازله، ئەو خەڵکەی کە دێت بۆ نوێژی جومعە بەپێی دووریەکەی پاداشتەکەی بە ئیزنی خوا بۆ دەنووسن. فڵان کەس هاتووە ئەوەندە ڕێگای بڕیوە، فڵان کەس لە فڵان شار هاتووە، ئەوەی لە دوورتر هاتووە، ئەم نزیکترە، دەینووسن ئەو کەسانە کە پاداشتیان چەندێک هەیە. مەلایکەکان سەلامی خوایان لەسەر بێ ئەمە پیشەیانە هەموو جومعەیەک. بەڵام خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم، لكن چی ڕوەدات؟ فإذا أذن المؤذن وجلس الإمام على المنبر طووا الصحف ودخلوا المسجد ليستمعون الذكر. خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم، هەر کەسێک کە دێت، ئەڵێن فڵان کەس لە فڵان ماڵەوە هاتووە، لە فڵان شوێن و گەڕەک هاتووە، لە فڵان شار و فڵان گوندەوە هاتووە، ئەمە ناونووسینی ئەوانە. بەڵام کاتێک بانگدەر بانگی دا و ئیمام سەلامی کرد، خەتیبەکە سەلامی کردی، سەلام عەلەیکم، ڕێک کتابەکە پێچنەوە. ئەو کاتەی ئەوەی کە دێتە ژوورەوە، یەکێک پرسیار لە ئیمامی ئەبو ئومامە کرد ڕەزای خوا لێ بێت، سەحابەیە، فەرمووی: ئایا جومعەی بۆ نانووسرێ ئەو کەسەی دوای بانگ بێتە ژوورەوە؟ فەرمووی: بەڵێ، جومعەکەی بۆ دەنووسرێ، بەڵام لەناو کتابەکەی مەلایکە ناوی نەنووسراوە. ئەمڕۆ چەندێکتان ناوتان ئەوەی کە ئێستا دێتە ژوورە و لە کاتی بانگا هاتە ژوورەوە، مەلایکە ناوی نەنووسیوە. کەواتە تۆ بزانە خۆت لە چی مەحروم دەکەی. ناتوانی 5 دەقە 10 دەقە زووتر بێی؟ پێت خۆشە هەموو جومعەیە مەلایکە ناوە بنووسێ و ئەو ناوەت بە کتابەکەوە بەرز بکرێتەوە بۆ ئاسمان بۆ خزمەتی خوای گەورە؟ وەرە بۆ مزگەوت، واز لە فکرەی شەیتان بێنە بڵێ من بەهەشتیم و چیم کردووە. وەرە بۆ مزگەوت، با ناوت بنووسرێ هەموو جومعەیە، شانازی و سەربەرزیە بۆ تۆ. پێویستت پێیە لەناو گۆڕەکەتدا. جا بۆیە مەحروم ئەو کەسەیە هەموو جومعەیەک مەلایکە ناوی نانووسێت. هیوادارم دوای ئەمە بە خۆتان بچنەوە. سەیری کە خۆشەویستی خوا چێ فەرمێ صلی الله علیه وسلم، هەر لە صحیح جامع صغیر هاتووە، دەفەرمێ: فرجل قدم جزورا ورجل قدم بقرة ورجل قدم شاة ورجل قدم دجاجة ورجل قدم عصفورا ورجل قدم بيضة. ئەو خەڵکێک کە دێ بۆ نوێژی جومعە پاداشتەکانیان جیاوازە، بەڵام حەدیسی لەسەر حەرامە تۆ درەنگ بیت و بەبان شانی خەڵکە بڕۆی خۆی بکەیتە پێشە، ئەوە نانووسرێ. گرنگ ئەوەی کەی هاتیتە ژوورەوە، گرنگ ئەوە نیە لە ڕیزی چەنەمای. ئاگاداری ئەو خاڵە بن. خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم، پیاوی وایە دێ بۆ مزگەوت، چونکە زوو هاتووە، پاداشتی وەکو وایە یەک حوشترێکی سەر بڕی بێ کردبێتی بە خێر. ماشاءاللە لە من ساڵێکە 52 جومعەیە، ئەم پیاوە حساب کە هەموو ساڵێ 52 حوشترەکاتە قوربانی سەرێ بڕێ ودا بە خەڵکی فەقیر. ئەمە چونکە زوو هاتووە، ها پاداشتەکە بەپێی تاخیربوونی تۆ کەمە بێتەوە. پیاوی وایە پاداشتەکەی وەکو وایە کە حوشترێکی سەر بڕی بێ و گۆشتەکەی بەخشی بێ بەسەر فەقیر و هەژارە. ئەی کەسێ درەنگتر بێ، پاداشتەکەی وەکو وایە مانگایەک جوانەگایەکی کردبێتە خێر. کەسێ لە دوای ئەوە دێ وەک وایە مەڕێک بەرانێکی کردبێ. کەسێکی تر دوای ئەوە دێ وەک وایە مریشکێکی کردبێتە خێر. مریشکێک لە کوێ و حوشترێک و مانگایەک و بەرانێ لە کوێ؟ ئەوە باشە بێی یاخود سەیری فەیسبوک بکەی، ئەوە باشە بێ یاخود خۆت بە شتی بێمەعناوە مەشغوڵ بکەی. پیاوی باشەیە بێتە ژوورەوە. وەکو وایە چۆلەکەیەکی کردبێ بە خێر، چۆلەکەیەک. حەیشە وەکو وایە هێلکەیەکی کردبێت بە خێر. کەواتە بزانە خۆت مەحرومەکەی. چەنێ خۆشە هەموو جومعەیەک تۆ خوای گەورە پاداشتی حوشتریە مانگایە جوانەگایەکە بۆ بنووسێت، چونکە زوو هاتی بۆ مزگەوت. وەرە بۆ مزگەوت نەگبەت، هەفتەی جارێکە، خۆت تاخیر مەکە. وەرە بۆ مزگەوت ئا ئەمە بەرەکەتە لە ساڵێکا خێر و پاداشتی 52 حوشتر بۆ تۆ بنووسرێ خێر و یاخود خێر و پاداشتی 52 جوانەگا بۆ تۆ بنووسرێ کە کردووتە بە خێر تۆ ساڵی جارێکیش پێت ناکرێ خێر و پاداشتی 52 بەرانە بۆ بنووسرێ کردووە بە خێر بۆ لە دەست خۆتی ئەدەی وەرە بۆ مزگەوت زوو وەرە بۆ مزگەوت مەحروم ئەو کەسەیە خۆی ئا لەمانە مەحروم کات. ئەوەی ئیمانی زەعیف بێ دوای ئەمەش هەر ناگۆڕێ. ئەوەشی باوەڕی ڕاستەقینەی بە خوا و قەبر و قیامەت هەبێ و بە خۆیا بچێتەوە هەوڵەدات زوو بێ بۆ مزگەوت. تا هیوادارم ئینشاڵڵا ئەگەر حەزتان لەم پاداشتە گەورەیە حەزەکەم مەلایکە ناوتان بنووسێ و ناوتان بەرز بکرێت بۆ ئاسمان 10 دەقە چارێکی زووتر سەعاتێ زووتر نیو سەعات زووتر وەرن. لەخوا بترسن ئەو ڕۆژە ڕۆژێکی زۆر گەورەیە کە ڕۆژی جومعەیە. ئەی ئەو کەسێک کە خۆ تاخیرەکەی جومعان تاخیر دێ بۆ مزگەوت بەبێ عوزر، چونکە هەیە جاری وایە تاخیر بێ، بەڵام هەیە کردوێتی بە پیشە، بانگ لەگەڵ لە مزگەوت دەر ئەمجا دەرەچێ لە ماڵ، تەواو فێر بووە، دوای بانگە دێ بۆ مزگەوت، یا کاکی کاکە گرنگ و نوێژەکەمان بکەین. دە بزانە پێغەمبەری خوا صلی اللە کە لە هەموو کەسێ بە ڕەحمترە چی بە تۆ دەڵێت کە بۆتە پیشەی تۆ هەموو جومعەی تاخیرە بی. خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح ترغیبە احضروا الجمعة وادنوا من الإمام. ئامادەی نوێژی جومعە بن لە ئیمامیش نزیک بنەوە لە خەتیب. یانی کەسی وا دەبینی سبحان الله زۆر جێ خۆی لەگەڵ مزگەوتەکەی ترە دە کاکە وەرە پێشەوە وەرە پێشەوە وەڵا کاکە ئێرە ئیسراحەتە قاچم ڕاکێشم ئێرە قاچم ڕاکێشم خۆ لێرە حەرام نیە قاچ ڕاکێشم. لە ئیمام نزیک بنەوە لە خەتیب نزیک ببنەوە. سەیری کە فإن الرجل من أهل الجنة فيتأخر عن الجنة وإنه لمن أهلها. سبحان اللە فیتأخر عن الجنە بۆچی پیاوی وایە ئەهلی بەهەشتە لە چوونە بەهەشت تاخیر ئەکرێ بۆچی تاخیر ئەکرێ لەبەر ئەوەی بۆ جومعەت خۆی بە تاخیری هاتوو پیاوێکە ئەهلی بەهەشتە بەڵام لەبەر ئەوەی کە جومعان خۆی تاخیر ئەکا لە بەهەشت و چوونە بەهەشت تاخیر ئەکرێ واتە سزا ئەدرێ. چەنێ ناخۆشە تۆ بەتەمای شوێنێک بی بڵێ کاکە بێ ئەوەنە سەعات ئەوەنە ڕۆژ لێرە بوەستی نابێ بچیتە ژوورەوە چەنێ چەنێ سەغڵەتە بی جا وەرە شوێنەکە ئەگەر بەهەشتیش بێ. هەر لە دائیرەیەکا سەرت گرتووە دەرگاکە دابخن چەنێ سەغڵەتە بی کاکە تاو چوونە ژوورەوە نەما چەنێ سەغڵەتە بی دەی ئەو کەسەی کە لە جومعە تاخیرە بێ و بەردەوام بەردەوام هەموو جومعە تاخیرە بێ خوای گەورە لە بەهەشت تاخیری ئەکا و نایباتە بەهەشتەوە ئەگەر ئەهلی بەهەشتیش بێ تاخیری ئەکا سزای ئەدات ناڕەحەتی ئەکا و دەیخاتە بەهەشت. وانه لمن اهلها خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم ئەو کەسە ئەهلی بەهەشتیشە. بەڵام لەبەر ئەوەی کە لە لێ جومعە تاخیرە بێ لە چوونە بەهەشت تاخیری ئەکەن جا بۆیە ئەگەر حەز لە تاخیر بوونی بەهەشتە مەیە بۆ جومعە خۆ تاخیر کە ئەگەر بەڕاستی حەزیشە بە وەزع نییە بیسەلمێنە وەرە بۆ مزگەوت زوو. هیوادارم دوایین جومعە گۆڕانکاری بەسەر بەسەرا بێت. ئینسانی ئیماندار ئەگۆڕێ ئینسانی مونافیق ناگۆڕێ. بەپێی قورئان بۆ سەیری کە. ئیماندار کە قورئان دابەزی سەحابە ئیمانیان زیاد دەکرد مونافیقان خراپتر بوون. ئێمە حەدیسە هەڕەشە ئەکا کاکە گیان. بەڕێزم خۆت تاخیر مەکە تەمبەڵ مەبە تەوەزەل مەبە بێزار مەبە لەوەی کە دێی بۆ نوێژی جومعە چونکە وەڵڵاهی هاتن بۆ نوێژی جومعە جیهادێکی زۆر گەورەیە. وە سەبەبێکە بۆ ڕزگاربوونت لە ئاگری دۆزەخ. بە شتێکی کەمی مەزانە. لە حەدیسێکی صحیح ئیمامی بوخاری و صحیح ترغیب هاتوو بە دوو ڕیوایەت یەزیدی کوڕی ئەبو مەریەم ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ من دەهاتم بۆ مزگەوت بۆ نوێژی جومعە عەبایەی کوڕی ڕیفاعە پێم گەیشت. بۆ مزگەوت ئەهاتم ئەم پیاوەم پێ گەشت کە عەبایەی ناو بوو ڕەحمەتی خوای لێ بێت من ئەڕۆشتم وأنا أمشي إلى الجمعة من بۆ نوێژی جومعە دەڕۆشت فەرمووی. عەبایی کوڕی ڕیفاعە بە یەزیدی کوڕی ئەبو مەریەمی فەرموو أبشر فإن خطاك هذه في سبيل الله. مزگێنی بێ لە تۆ ئەی ئەبو مەریەم، ئا ئەم هەنگاوانەی کە تۆ دەینێی بۆ نوێژی جومعە ئەمە لە پێناو خوادایە و جیهادە لە پێناو خوادا، تێکۆشانە لە پێناو خوادا، چونکە گوێم لە ئەبو عەبس بوو کە ناوی عەبدوڕەحمانی کوڕی جەبرە سەحابەیە، ئەبو عەبس سەحابەیە ڕەزای خوا لێ بێ، ئەفەرمێ گوێم، عەبایە دەفەرمێ گوێم لە ئەبو عەبس بوو کە سەحابەیەکە، دەفەرمێ گوێم لە پێغەمبەری خوا بوو صلی اللە علیە وسلم دەیفەرموو، بۆیە مزگێنی بێ لە تۆ کە دێی بۆ نوێژی جومعە، ئا ئەمە جیهادە لە پێناو خوادا، چونکە ئەو ئەبو عەبسە کە سەحابەیە بۆمی گێڕایەوە کە پێغەمبەری خوا فەرموویەتی صلی اللە علیە وسلم، من اغبرت قدماه فی سبیل اللە حرمه اللە علی النار. یا ڕەبی خوا لەو کەسانەمان بگێڕی. هەر کەسێک پێیەکانی تەپ و تۆز بێ قوڕی پێوە بنووسێ، تەپ و تۆزی پێوە بنووسێ کە بۆ نوێژی جومعە دێ، خوای گەورە ئەو ئینسانە لە ئاگری دۆزەخ حەرام دەکا، چونکە تەپ و تۆزاوی بووە. بۆیە کاتێک کە تۆ دێی بۆ مزگەوت کەمێک پێڵاوەکە تەپ و تۆزاوی دەبێ، ئا ئەوە هۆکارێکە بۆی کە خوا لە جەهەنەم ڕزگارت کا. ئەوە بە جیهاد و تێکۆشان لە پێناو خوادا بۆت ئەنووسرێ، وەرە بۆ مزگەوت. بە ئیزنی خوا ئا ئەو سەیارەشی کە بە تەپ و تۆزاوی دەبێ لە پێناو خوادا خوای گەورە بە جیهاد بۆتە نووسێ کە دێی بۆ مزگەوت. بۆیە ئینشاڵڵا بە کەمی مەزانە هۆکارێکە بۆ ڕزگاربوونت لە ئاگری دۆزەخ. وەڵڵاهی ئەوەی کە نوێژی جومعە ئەکا بەردەوام ئینشاڵڵا خوای گەورە لە ئاگری دۆزەخ ڕزگاری ئەکا. بەڵام دەزوو وەرن با لە چوونە بەهەشت تاخیر دەبن. یاڕەبی خوا لە گوناهەکانمان خۆش بی، گوناهی دایک و باوک و مردووەکانمان خۆش بی. ئامین. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ئەی ئەو کەسانەی کە تاخیر دێن بۆ نوێژی جومعە بەش باش گوێ بگرن بزانە خۆتان لە چی بێبەش دەکەن. ئەی ئەو کەسانەیشی کە زوو دێن بۆ مزگەوت گوێ بگرن بزانە چیتان دەست دەکەوێت. لە حەدیثێکی صحیح ترغیبە هاتووە خۆشەویستی خوا فەرموێ صلی الله علیه وسلم من غسل واغتسل ودنا وابتكر واقترب واستمع. سەیر ئەم مەرجانە کرد هەر کەسێک ڕۆژی جومعە خۆی بشۆرێ دوو ڕەئی لەسەرە سونەتە واجبە ڕەئی بەقوەتەوەی خۆشۆردن بۆ نوێژی جومعە واجبە لەسەر پیاو نەک لەسەر ئافرەت هاتی بۆ مزگەوت خۆت بشۆرە و پاک و خاوێن بە. ئەو کەسەی پێغەمبەری خوا فەرموێ صلی الله علیه وسلم خۆی بشۆرێ لە خەتیب نزیک بێتەوە واتە زوو بێت وابتکر زوو بێ بۆ مزگەوت نەک تاخیر بێ واقترب ئەها نزیک بێتەوە واتە زوو بی نەک بە بانگملی خەڵکا بڕۆی وەڵێ کاکە من نزیکم بۆ نزیک بوونەوە نا واستمع ئەمە زۆر مهمە گوێ بگرێ و بێدەنگ بێ لەو کاتەی خەتیب ئەڵێ السلام علیکم بۆت نییە قسە بکەی تەواو حەتاکو خوتبەکە تەواو بێ جوابی سەلام مەدەرەوە کاتی وتارەکە قسە مەکە جارێ وتارە دێن خەڵک قسە ئەکا ناو وتارەکە دۆمەتەکە لەگە برادەرەکەی ئەکا ئەگەر وا بکەی ئەمە شمولی تۆ ناکام حەدیسە ئەبێ بێدەنگ بی لێی گەوتی سەلام عەلەیکم جوابی مەدەرەوە ئەمە لە کاتی خوتبە هەر کەسێک زوو بێ بۆ مزگەوت بێدەنگ بێ قسە نەکات دەفەرمێ کان له بكل خطوة قيام سنة وصيامها سبحان الله هەموو هەنگاوێک کە تۆ ناوتە هاتووی بۆ نوێژی جومعە بە ئیزنی خوا ئەوەشی ڕێگای دوورە کە بە سەیارە دێ خوای گەورە هەمان پاداشتی بۆ نووسی. پێغەمبەری خوا فەرمووی صلی اللە علیه وسلم بە هەموو هەنگاوێکت خوای گەورە خێری چیت بۆ نووسێ یەک ساڵێک شەو نوێژ یەک ساڵێک ڕۆژوو 50 هەنگاوت ناوە خێری 50 ساڵ ڕۆژوو بۆ نووسرا خێری ئەوە بۆ نووسراوە 50 ساڵ 365 شەو ڕۆژە هەموو شەوەکان شەو نوێژ کردبێت بە یەک هەنگاوێک ئەگەر هەزار هەنگاو بنێی وەک وایە هەزار ساڵ ڕۆژووت گرتبێ، هەزار ساڵ شەو نوێژت کردبێ. جا ئەوە دێنێ تۆ نیو سەعات بە نیو سەعات خۆت ئا لەمە مەحروم کەی. دەوڵەمەنە بی بەم نیو سەعاتە سەیری فەیسبوک و تیک تۆک بکەی، دەوڵەمەنە بی ئەوەی تر ملیاردێر چیت بەسەرا دێ ئەگەر سەیریشی نەکەی ئیفلاس دێنی. زەرەرەکەی نە بەخوا ئا ئەمە زەرەرەکە بەهۆی مۆبایلی خۆ تاخیر بکەی فوزە کورچ بۆ بە لە جیاتی بە نیو سەعات بشۆری بە پێنج دەقە خۆ بشۆرە دوای جومعەکە بڕۆ بە حەتا عەسر دەرمەچوو لە حەمامە خۆ بشۆرە. خۆتان خاو خلیچ مەکەن لە مەسەلەدا پەلە بکەن پەلە بۆ خێر خوای گەورە لە قورئانا فەرمێ لە خێرا مسابقە بکەن خۆ تاخیر مەکە ئەوەی بە دە دەقەی دی بە دوو دەقە سێ دەقە دیکە وەرە بۆ جومعەکە دوای جومعەکە کەیفی خۆتە دوای جومعە خۆت بشۆرە بە ئیسراحەت ڕۆژتر خۆت بشۆرە. خۆتان لەمە مەحروم مەکەن هەتا زووتر بێن پاداشتەکەتان گەورەترە. بۆیە ئیمامی ئیبن خوزەیمە و چەند زانای تر ڕەحمەتی خوایان دەفەرموون هیچ حەدیسێک نازانن لە پێغەمبەری خواوە هاتبێ صلی الله علیه وسلم کە پاداشتی گەورەی تیا باس کرایە بەقەد ئەمە. تۆ بە یەک هەنگاوێک کە دێی بۆ جومعە هەموو هەنگاوێک خێری یەک ساڵێک ڕۆژوو بۆ بنووسرێ یەک ساڵ. ئەگەر تۆ سەت هەنگاو بنێی خێری سەت ساڵ ڕۆژوو بۆ نووسرا ئەی خوایە نەیبڕی ئێستا خەڵکی وایە الحمدللە ئەمڕۆ خێری هەزارەها ڕۆژوو بۆ نووسراوە هەزارەها ساڵ سەدەها ساڵ خوای لەو کەسانەمان بگێڕێ دە خۆت مەحروم مەکە وەرە بۆ مزگەوت زوو وەرە جومعەی داهاتوو تەمەن باقی بێ دەر ئەکەوێ ئەوەی کە گوێی لەم وتارە بوو ئەوەی کە لەم ناوەی نەک لە شوێنێکی سەفەر بێ دەر ئەکەوێ کاریگەری بەسەریەوە بوو یا لێو ڕۆشتوو لێو دەرچوو دەرەکەوێت. جومعەکانی تر دەرەکەوی ان شاء اللە. جومعە ڕۆژێکی زۆر گەورەیە وا نەزانی عورف و عادەتە باوکم نوێژی کردو مزگەوت نوێژ مزگەوتەکەم باپیرە کردم منیش یەکەم نا ئەمە عیبادەتێکی زۆر گەورەیە باسمان کرد چەندها بەڵگەمان هێنا خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح مسلمدا هەر کەسێ دەستنوێژێ جوان بگرێت بێ بۆ مزگەوت بۆ نوێژی جومعە جا باشە کابرا دەستنوێژ دەگرێت دووبارە پێویستی بە دەستنوێژە لە مزگەوتیش دەستنوێژ دەگرێتەوە تۆ لە ماڵ بیگرە ئەگەر سەغڵەت بووی دووبارە لە مزگەوتیش بیگرەوە بەڵام لە ماڵەوە بە دەستنوێژەوە دەرچۆ هەر کەسێک بێ بۆ نوێژی جومعە دەستنوێژێ بگرێ بێ بۆ مزگەوت. پێغەمبەری خوا فەرمی صلی اللە وسلم ئەو کەسە چییە بەس گوێ بگرێ فاستمع وانصت لە مزگەوتا جوان گوێ بگرێ و قسە نەکا لە کاتی خوتبەدا قسە نەکا غفر له ما بينه وبين الجمعة وزيادة ثلاثة أيام ومن مس الحصى فقد لغى. خوای گەورە لە گوناهی ئەو هەفتەی خۆشەبێ واتە ئەمڕۆ جومعەیە هاتی بۆ مزگەوت لە جومعەکەی پێشوو چەندێک گوناحت کردووە جومعەکەی پێشوو تا ئەم جومعەیە ئەم حەوت ڕۆژە چەندێک گوناحت کردووە خوا لە هەمووی خۆشەوێت وە سێ ڕۆژی زیاتر واتە خوا لە گوناهی دە ڕۆژت خۆشەوێت. گوناهی جومعەکە لە جومعەوە تا ئەم جومعەیە چەندە گوناحت کردووە زایدەن پێنجشەمیش و چوارشەمیش و سێشەمەکەی پێشوویش دە ڕۆژ خوا لە گوناهی دە ڕۆژت خۆشە بێ ئەوە ڕەحمی خوایە بۆ ئێمە بەس وەرە بۆ مزگەوت جومعەکەت گرنگی پێ بدە بەڵام خۆشەویستی خواش فەرمێ صلی الله علیه وسلم ئەو کەسەی دەست بدا بە بەردێکەوە ئەوە لەغوی کردووە. دەست مەدەنە تەزبیحەوە خەریکی مۆبایل مەبن لە کاتی وتارا خۆتان مەشغوڵ مەکەن بە فەرش و نازانم بە چیەوە بێدەنگ بن و جوان گوێ بگرن بۆی ئا ئەوە خێرێکی گەورەیە کە خوای گەورە لە گوناهی دە ڕۆژت خۆشە بێ چەندێ خۆش لە هەموو هەفتەیەکا خوا سێ ڕۆژ زیاتر لێت خۆشە بێ واتە هەفتەکە و سێ ڕۆژیش. کەواتە بە کەمی مەزانە بە ئیزنی خوا وەرە بۆ مزگەوت چونکە جومعە زۆر گەورەیە لەم حەدیسەی صحیحەی کە لە صحیح تەرغیبە هاتووە بەس بزانین جومعە لای ئاژەڵەکان چەندێ گەورەیە لای لای گیانلەبەران چەندێ گەورەیە ڕۆژی جومعە خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم لە چەند ڕیوایەتێکی صحیحدا وما من دابة إلا وهي تفزع يوم الجمعة دەفەرمێ وما من دابة إلا وهي مصيخة يوم الجمعة من حين تصبح حتى تطلع الشمس شفقا من الساعة إلا الإنس والجن. آه ئێمە چەندێک خراپین. ئەم دوو حەدیسە صحیحە کە دوو ڕیوایەتە خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم هەرچی گیانلەبەری سەر زەوی هەیە بەخوا بە مێروولەکان و ماسیەکانەوە بەخوا بە شێر و پڵنگ و دڕندەکانەوە بەخوا بە مەڕ و بزن و ئاژەڵەکانەوە هەموو گیانلەبەرێک کە ڕۆحی تیایە ڕۆح هەر هەمویان ئەترسن لە ڕۆژی جومعە چۆن؟ خۆشەویستی خوا فەرمووی صلی الله علیه وسلم کاتێک کە ڕۆژی جومعە دێ. لەو کاتەی کە بانگی بەیانی ئەدا، بانگی بەیانی، کاتی بانگی بەیانی دێ تاو حەتاکو خۆر ئەکەوێ، ئەو مەسافە هەرچی گیان لەبەر هەیە ئەترسن ئەو ڕۆژە ڕۆژی قیامەت، چونکە جومعە لە قیامەتا دێ. ئەڵێن ئێستا لەوانەیە خۆر لەوێوە هەڵبێت، چونکە خوا فێریانی کردووە. هەموو گیانلەبەران ئەزانن ڕۆژی جومعە قیامەت دێ، بۆیە هەموو جومعەیەک گیانلەبەران ئەترسن، ئەڵێن ئەم جومعەی لەوانەیە قیامەت بێ، هەتا خۆرەکەوێ ئەمجا ئارام دەبنەوە. سبحان اللە. کوا ترسی من و تۆ لە قیامەت؟ خۆزگایە بەقەد گیانلەبەران ئێمە ترسی خوا لە دڵمانا بوایە، ترسی قەبر و قیامەت لە دڵمانا بوایە. ئەوە حاڵی گیانلەبەرانە هەموو جومعەیەک لە بانگی بەیانیەوە هەتا خۆرکەوتن لە ترسی قیامەت ئەترسن، ئەپەشۆکێن. ئەی کوا ترسی من و تۆ؟ ڕۆژێ دێ ڕۆژی جومعەیە ئەو خەڵکە بێ ئاگایە کاتێک ئەزان قیامەت دێ. ڕۆژێ دێت بێگومان بە لەوە چونکە ڕۆژی جومعە کاتێک کە زانی ڕۆژی جومعەیە خۆر لێوە هەڵدێ، ڕۆژی جومعەیە ئیسرافیل سەلامی خوای لەسەر بێ فوەکا بە کەڕەناو بە شەیپورا هیچ کەسێک نامێنێ هەمویان ئەترسن. بەڵام کاتێک کە خۆر کەوت ئەڵێن دیارە ئەمڕۆ ئەم جومعەیە قیامەت نییە. ئەمە حاڵی گیانلەبەرانە، حاڵی من و تۆی ئیمان زەعیفیش ئەوەیە کاکە گرنگ ئەوەی جومعەکە بکەی، هەی دۆڕاو، هەی ئیمان زەعیف، هەی بەدبەخت. سەحابەکانی پێغەمبەری خوا صلی اللە وەکو تۆ نەبوون، بەقەد تۆ لە قیامەت ئەمین نەبوون. خۆزگایە هەر هەموومان ڕبعێکی ئیمام ئەحمەد لە قەبر و قیامەت ببیستایەنە ڕەزای خوای لێ بێ، وەڵڵا ناترسم. ئەوە چاکی خۆمان نییە، خراپی خۆمانە. گیانلەبەران هەموویان لە قیامەت دەترسن، جومعە لای ئەوان ڕۆژێکی ترسناکە، تۆش ناتوانی نیو سەعات زووتر بێی بۆ مزگەوت، چی خێرێک لە تۆ ئەبینرێ ئەگەر تۆ ئەو حاڵەکەت هەیە؟ چ خێرێک لە خۆتا ئەبینی؟ وەرە بۆ مزگەوت زوو وەرە. خوایە خۆت شایەت بە ڕامگەیان خوایە خوایە خۆت شایەت بە ڕامگەیان خوایە گیان خۆت شایەت بە ڕامگەیان. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات من أهل السنة والجمعة والجماعات. یا ربی خوایە ترس و خەوفی خۆت بخەیتە ناو دڵەکانمانەوە. خوایە گیان ئێمە زۆر خراپین لە تۆ ناترسین لە قەبر و قیامەت ناترسین خوایە گیان ئیمانمان بەهێز کە و بەقوەت کە ترس و خەوفی خۆت بخە ناو دڵەکانمانەوە خوایە گیان وامان لێ بکە ئەوەندە تۆمان خۆش بوێ هەموو کاتێ مورتاح بین بە عیبادەت کردن بۆ تۆ یا رب العالمین. خوایە شیفای نەخۆشەکانمان بدەی بە تایبەتی ئەوانەی داوای دوعای خێریان کردووە. خوایە گیان هێمن و ئارامی وڵاتمان بپارێزی، ئاخرمان بە خێر بگێڕی، بە ئەهلی جومعە و جەماعەت و عیبادەتمان قەبوڵ کەی. آمین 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 وصلی اللە علی محمد و آله و صحبه اجمعین.